دیارە دوای سێ مانگ دەست پێکردنەوەی پرۆسەی خوێندنی ئەم ساڵ لە زانکۆ پەیمانگەکانی حکومەتی هەرێمی کوردستان هەتاوەکو ئێستا هیچ سەرەداوێک نییە بۆ داوشکردن دەرمانڵەی ئەم ساڵی خوێندن بۆ زانکۆ پەیمانگەکان. بۆیە ئەمەش دوای بێئومێد بوونمان و دوای ئەوەی کاوا فشارەکانمان هیچی سەری نەگرت لە کۆتا ڕێگەماندا بڕیارماندا بە بایکۆتکردن و خۆپیشاندان مەکانمان لە زانکۆ پەیمانگەکانی هەرێمی کوردستان و سنووری سلێمانی بە تایبەتی کەوا لە سپەینەوە بە تەواوەتی سەرجەم زانکۆ پەیمانگەکان دێینەوە سەر شەقام بۆ داواکردنی مافە ڕاوەکانمان کەوا بریتیە لە پێداین دەرمانڵە. هەروایەکتر لە مافە سەرەکانمان بریتیە یەکێکتر لە داواکاری هەرە سەرەکانمان بریتیە لە کەمکردنەوە و داشکانی زیاتر بۆ خوێندکارانی پارالێڵ و ئێوارەن. هەتاوەکو ئێستا هەنگاوی باش نراوە بۆ پرۆسەی داوشکردنی دەرمانڵە، بەڵام نزیکی دوو هەفتە دەوێت پرۆسەکە بە تەواوەتی خاوکراوەتەوە. ئەمەش بۆ ئەوەیەکەوە هەوڵ بدەن خوێندنی ئەم ساڵ دەرمانڵەی تێدا نەبێت و وەکو پێشوو دەست بکرێتەوە بە لێبڕینی دەرمانکان، بەڵام ئێمە خەمسار نابین و هەروەها ببێت دەنگی دانانیشین هەتاوەکو وەکو ساڵی پێش و بڕیاری دەرمانڵە نەدرێت و بە فەرمی نەگەڕێتەوە ئەوە ئامادە نین بایکۆتی هۆنکانی خوێندن بشکێنین. تاسا هیچ شایستەیەکی دارایمان وەرنەگرتووە و هەروەها بەردەوام دەبین لەسەر داواکاریەکانی خۆمان تاوەکو مافەکانمان دەستەبەر دەکرێت و هەروەها داواکاریەوەمان هەیە کە کرێی پارالێڵ کەم بکرێتەوە کە بە ڕاستی بارگرانیەکی زۆر لەسەر قوتابیەکە و هەروەها بنەماڵەی کەسەکەشمان دروست دەکات. ئێمە داواکاری سەرەکیمان ئەوەیە کە دەرماڵی کە مافی هەموو خوێندکارێکە بە تەواوەتی بدرێت و هەروەها کەمکردنەوەی نرخی پارالێڵیش داواکاری لە حکومەت کە بەدەم داواکاریەکانی خوێندکارانەوە بێت.